لۆ چۆن مەزانم ینی ئێستا کە چڕ بینن زۆر زۆر ڕقتان لێمە بەجددی ئێستا زانم چەندە ڕقتان لێمە، چەندە ناشرینم بەرامبەرێوە، کەسێکی بێزارکەرم لە ئێوە. زۆر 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 داوای لێبردن دەکەم لە ئێوە. هیوادارم بمبورن لەبەرەوەی کە ئەکتیڤ نیم، لەبەرەوەی کە پۆستم کەمە، لەبەرەوەی کە rewind م نەکرد. بەڵام هەرەوەندی دەزانم تۆڵەتان بۆ دەکەمەوە، بەس نازانم کەی، بەڵام دەزانم چۆن. بەڵێ هاوڕێیان، هاتینەوە ڤیدیۆکی تر تا هاتین مۆجەی خۆمان دێ لەبیر دەکەن. نەزانم دڵتان سافە لەبیر دەکەن. ئەمڕۆ قەسفی مەلا قوتی لەکەین، ڕیکلامە مەلا قوتی لەکەین. okay هیچ ناڵێم، باکسە بچینە ناو 5 دۆلار. دەمێکە ئەگەشم لە 5 دۆلار نییە، بەڵام بچین ناو 5 دۆلار. ئەگەر join ی 5 دۆلار نەکردو join کە، ئەگەر بەقسەشم ناکەی ئاخیرەکەی ئەگەر ڕا لێ بوو join کە. ئەزانم سەوتم ناخۆش بوو لە مایکەکە، بۆیە چوم ئەلمایکێکی تازەم کڕی بۆ ئەوەی بێ سەوت بن، ینی سەوتێکی خۆشە. ها مایکێکی Razer کاکە، بەس ئەتا قەسفەکە تەواکەم بەخوا ئەبێ سەوتەکە باش بکە. یاڵ ئەلو ئەلو یەک دوو. لە کاتی چوونە مایک کڕین و هاتینەوە بووین 85 کەی مینبەر. بژی ئۆکسجین هیلیۆم مەلا قوتیل بژی. ئەو جوان بەقوت. زۆمی خان دوای ئەوەی بڵاو بوویەوە ئەیەوێ ڕوونکردنەوە بات ئەدەی. جا هاوڕێیان حەزەکەم ڕوونکردن ڕوونکردنەوەیشی کارەکە دەست پێ حەزەکە ڕوونکردنەوەیە کارەکە دەست پێ ڕوونکردنەوە ڕوونکردنەوەیشی کارەکە دەست پێ ئازە خۆشە. ڕوونکردنەوەی چی کارەکە ڕوونکردنەوە؟ جا ڕوونکردنەوەی چی؟ ئەڵێ چی؟ وەڵا هاکرابوو سات فۆڕ. چۆن ئەزانی کەسێک کوردە؟ ئادەی ئەوە خەریکی مەلا قوتین بەس دەیاڵە. لە شیمالی عراق، لە عراقەژی بە دوای شتی ئەوروپی ئاگەڕێ، ئەڵێ شتیشی ئەوروپی مێ، چکە شتی ئەوروپی چاکە، ئەسلە بەقوەتە، پارەشی پێ بمەڵی کێشەم نییە. لە کوردستان بە دوای شتی ئەوروپی ئاگەڕێ، یەتە خاریج لە ئەوروپا بە دوای شتی کوردی کوردستانی و ئێرانی ئاگەڕێ. برا ڕۆت و بەشەرن، ئێوە ئینسانن. والله ڕاستەکە، والله ڕاستەکە. تا لێرەیە ئەڵێ کوردستان ئاوا ئاوا، کاچێت ئەولا بەژی کوردستان تۆکش. What the fuck؟ کورە جەماعەت چاوم زۆر ئاوی کردەوە، زۆر دەپشمم لوتم. ها کاتێک برای ناوەڕاستم ڕۆژدا کە ئەچێتە نێرتە فڕنی دوکانی ئادی. لۆ ئیلا ئەمن، لۆ ئیلا ئەمن جانە، لۆ ئەمن ئەمن چم کردیا؟ بەخوات نەبوو بۆیە لە نەم کرد. کاتێ وەڵامەکەی تۆ لە هەڵبژاردنەکە نییە. My time has come. وەڵا بژی کاکە جەمعە، زۆر زۆر گوناحە و کابرایە واز لێ بن، بەسە گروپ بۆتە هەرە و کابرایە داوەڵا خۆشە بەرداوام بن. هاتە گوناحە، خۆشم لایکم کرد. فانی مەلا کێلەر، فانی حەمە فەلافل. یاکۆ ئێمە بووەتەوە خاوەن 1 میلیۆن sub. ئەوەی ئێمە verify سناپی ئێمە برادری خۆمان سوکەکەین. جا چییە؟ منیش بە دایک و باوکم ڕابێرم. شێوەی ئێمەی 5 دلار کاتی ئەوانمان کردوتە مەزنی گروپ. بەڵێ بەڵێ، نەکەش جوابەکان بڵێ مەزن. ئێوە مەزن، ئێوە داهاتوی کۆمەڵگەن، ئێوە هەمووتان بۆ هاتوومەتە ژێرۆ. باش دەمادە مایکە بۆ ئەسمەریش خۆشە زانی ها. ئادێ بۆ سەبەب پۆستە ئەگە کورسی ناروی چوونە سەرمانجی کرد بە okay بەقوەتە. تۆزێ مێشکم لۆدی کرا تا ئیشی کرد چونە سەر مانگ، بەڵام مانگ دیارە. بقۆتە بقۆتە. وەسە کاتێ سۆڤینە چێتە بازار باشە بۆ کە سەیرم ناکە بینیمانە زای هیچ خۆشی. بقۆتە بقۆتە. ئەدەی چی بۆست کاکە جەماعەت مەوزوعی مە لەسەر مەلا قوتیلە بەس بەس هەندێک جەماعەت وازمان لێ نادەی. یانی ئەوەی ڕۆژێ لە ڕۆژان منی ناسیبێ سەیری سناپمی کردبێ ئەزانێ کە من الحمدللە لە خواوە نزیکم زوو زوو پۆستی دینی پۆست ئەکەم و شتێکیش ناکەم دژی یاسا و فەرمانەکانی خوا بێ الحمدللە. الحمدللە هەر بژی دادە سۆڤین ڤلۆگی کەعبەمان دەوێ ئیشاڵڵا بژی. ساد فۆڕێڤەر لە مەجلیسێکی خزمانەیت لەپڕ مەوزعی مەلا و شت یەتە پێشەوە هەر کەسەو ناوی مەلایەک دێنێت کە دەیناسێت تۆش بۆ ئەوەی مەجلیس خۆشکەیت ئەڵێی منیش مەلا قوتی لە ناسم باوکت باپیرت مامت خاڵت شێخ نوری دراوسێتان ئامۆزاکت کە باپیرت بە دنیای نایەت بەڕێزتان سۆ شەیم سۆ شەرمەزاری هادی ستۆری مەلا قوتیل بەرزی هەتا ئێستا بە سەربەرزی بینە لە خوای بەزیاد بە سەربەرزیش مێردی دەکەم ئەوە بەردەوام دەبم تێدەگەن ئەوجا ئەوەشی بێوێ ئەمن لە کەدارکەیان بێوێ ئەم نانا استغفر الله ئەما تو لەگەتار ناکەین انشاءالله بە سەربەرزی ئاواتەکە دێتە دی و مێردی دەکەی دانەیەکی بلاکت بۆ دێنین انشاءالله ئەو وەی بمرم هیچی لێ نەهات بێ باشە هیچ لێ نهاتووە دوای 20 ساڵ بژی قاتیلی قوتیلەکان بەرەو دو ملیان دەوێنێ دیار نییە ئێ یا کۆڕەوی بە ساقی و دڵە سافت ماواتەکە ماتە دی تۆ کچی سیرمەکەی ئەگەر ئەوە ئەوە بیر دەکەیەوە داوەشی باشە وەچی دەرەجامی گۆرانی گوتن بە باران و بروسکە هەدەی کەس کوڕی ڕاستگۆم خۆش دەوێ من و برادەرەکەم ئای سڵاو مامە دانا بژی ئەویت کەش قەینە سڵاو زاناکان منداڵ دوای بالغ بوون زیرەکە بێ منداڵ دوای بالغ بوونی یا ئەها ئەها بای ئای من دروستکردنی میم پۆلی 12 دروستکردنی میم سات فۆڕێڤەر هەستان پێ دەکەم بە جدی بەجدی هەستان پێ دەکەم بە تایبەتی ئەوانی کە ئێستا امتحانیان هەیە ئەوانی پۆلی شەشن هەستان پێ دەکەم کە بەجدی دروستکردنی میم شتێکی زۆر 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 خۆشە درها چێژی هەیە بەڵام امتحان وازی لێ نایەنێ و لە کاتی امتحانیش لە کاتی دەرس خوێنیش میمتان بۆ دێ وایە نا یوتیوب مەلا مەلا قوتیل بگەڕین یاس ئەوە لەبیرم چ ببرن جەماعەت ئەوە یوتیوبە ئۆکەی نا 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 سەر بوختان و خۆت مەکە باسی دوودان ئەوە دەکەم بۆ دیسان ها خۆم تازە دەستنایم کرد یعنی چیە تووڕە بووی بەگا بەگ بچمە نا بەگا بەگمە بەس احترام با بانە سەر پێشەوە باشە ڕاگەم دوو ژۆزە گوڵی سار دێمە خوارە مە تەکسی دم لە پشتۆ درم تێک دەچی ئا دەچینە ڕێ یوتیوبانی هەر وڵا درم تێک دەچی عامیلەیە دەست هەموو شەشێت بە شەڕ دەست هەموو حامیلێ بەڵێ جەما حامیلێ سۆ کرنج چۆنن جەماعەت دەنگ باستان هیوادارم کە ملایکتان چەند ئەمە ئەمە ئەوەیە کوڕە ڕەزا ناوی چی کوڕە ڕەزا عەلی بژی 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 ئەو ئەو باش ئەو کوڕێکی باش ئەو قەسفی ناکەین بژی برا ڕۆسیوەش دەقەیە وەستە دەقەیەکی داگر لە خۆمان داگرین یاڵا ئێرە مامی بڵێ کاکە لە پاش سناپش هەمان بەزمە کاکە بە لۆ سناپ استغفر الله چی لێرە ڤاینەر هەیە پڕانک هەیە من دەمێ ئەو پرسیارە لێ بکەم زانی چۆنە زۆر شتی ترێنە خەریکی قسە دەکەی ببوورە قسە پێ دەڵێم تۆ خۆت بە ڤاینەر دادەنێیت یان خۆت بە چی دادەنێیت دەمێ ئەو شتە بزانم لەبەرەوە کە تایسا خەڵکێک نییە کە بە تەواوی لەو شتە تێگەیشت بێت پرسیارەکەی جوان بژی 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 ڕەزا عەلی بژی ئەو پرسیارەی جواب ئەو پرسیاری جواب بزای وەڵامەکەی چۆن ئیشی سەرەکی تۆ چییە؟ من ئیشی من لە ڤاینەری دەرچوو بالضبط چونکە تۆ قاڵبی ڤاین نیت ئێستا من prank م prank دەزانی یعنی چی؟ prank ئەگەر نەزانم لە پێتەوە ئێ یعنی چی بۆم ڕوونکەوە prank ئەو شتێک کە لە ناکاو دەکرێت و ترسناکە ئەو دەزان کاتێ مامۆستای کۆمەڵایەتی هەڵم دەستێنێت و ئەڵێ پێناسی حامۆرابەکانم بۆ بکە. prank ئەو شتێ ترسناکە و لە ناکاو دەکرێت. بژی بژی بژی. قاڵبی Vine نیت ئێستا. بەس گوێ لەوە گرنجی. من prank م. prank دەزانی یانی چ؟ جەما من prank م. ئەگە بتەوێ ببیە prank ش قسە مەبڕە بێ مست. قسەی مەبڕە prank ە. تەوای من تۆزێک دەبێ هەوڵ بدەی دەبێ زۆر تەسحێ بدەی لۆ نمونە ئیدی دەسوتەی دەشکەی لەوانەیە ئاگرت پێدا بکرێت لەوانەیە نەوتت دەرخوار بدرێ prank ە دەبی بیکەی ترسناکە ترسێنەرە. prank ە ترسێنەرە. یەکەم شت مەلا قوتیل با شتێکت پێ بڵێم با یەکەم شت لەسەر prank ەکە پێت بڵێم تۆ دەڵێ من prank م What the fuck prank شتەکەیە یعنی تۆ شتی یعنی تۆ هیچ نی وای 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 ئەو کەسێک کە prank دەکات پێ دەڵێن prankster باشە ئەو کەسێک کە prank دەکات پێی دەڵێن prankster نەک من prank م okay ئەوە یەک دوو کاک مەلا قوتیل بینەرێکی زۆر تێیە زیاتریشی منداڵە okay تۆ لێرە منداڵ فێر دەکەی کە بچی ئاگر بە خۆیدا بکات بچێت نەوت بخواتەوە تەنها لەو دوو قسەیە چ شتێکی خراپت گەیاند با بەردەوام بین. ئەوە ئیشی پیاوێکی کامڵە لە کۆمیدیاش تێبگا کۆمیدی بێ ئیتر بە face بە قسە بە چاو بە لوت بە شکڵ بە هەموو نەوعەک دەبی کۆمیدیات تێدابی عەزوتوان ببێ prank. دەی بە لوت کۆمیدی تێدابی دەبیە prank. قسانە فەلسەفی نەبی نووسنە بۆ مێژوو. کوربە ئەمانە هەمووی تەسویر کە بۆ ئەوەی کە کامڵ بوو ئەقڵی دوای ئەوە ئەمانەی بۆ لێنەوە لە ئەرشیڤا بڵێنەوە کەرێتیەکانی زەمانی زووتە. دەبی و دەبی قەلب سوک بی و دەبی خەو تەمان دەبی سوک بی ئێ. و خۆراکی لە خۆت نێ حەرام بکەی جە بڵێم prank م. ئەنجا دەبی بڵێ prank م ئەڵا کورد ئەو حەرەکەی دەستانە زۆر زۆر زەخمە ینی هەز وای لێ دەکەم سەیتر بی بەستم سەر ڕزایکەم بە قسەکانی کەفایی بووە ینی مێشکی زڕ لێ دەدا کە گوێ لەو قسانەیە لە لێت تێدەگەم ڕازان لێت تێدەگەم. ئەگەر بە ئەوەی بکەم بە عقلیەتی خۆم بکەم ئیشم بە پارەی نییە ئیشم تەبان تێر بووی لوستە بە سەرۆت و سامان نیە لەبەرەوەی تەمەنی من مەحدودە موالیدم نۆکسێ پێویستم بە جێکە کافتریاکە بڕۆن دوو گەمە بلیاردی بکەم و لەگە شێرە و گۆرانوان و میرانوان دانیش کەسایەتێک بێت پارەشی باشی دەستکەویت okay باسی پارە ناکەین بەڵام تۆزێک ینی دەستکەوت تەبێت لە ئیشەکەی خۆت بچی لە چی دەی بلیارد ئێستا من دەستکەوتێکی باشمە بێ پارەی باشم دەستکەوێت ئیشێکی باش دەکەم و جوانتر دەکەم یاخود یکەمە ئیشێکی خێرخوازی یعنی شتێکی دەکەم کە سوودێکی هەبێت نازم مانگێ بوو لە یوتوب 100 دلار زیاترم دەستکەوت یەکسەر 100 دلارم donate کرد لە بۆ یوتوبەرەکان. وازیە ئەوە ئێستا دەیکەم دڵخۆشیە ئەوە ئێستا دەیکەم کۆکردن. ئەوانە ئەوانە حرەکەیە لەبیر مەکەن ئەوانە لە زمانی جەستە وا لێ دەکات کۆنتڕۆلی منداڵەکان بکەیت. ئەوەی کە ئەمنی گەیاندیتە ئێرە یەک برادەرەکانمە دوو editor ەکانمە. editor مامۆستا editor ەکان جەماعەتی تیکتۆک دەڵێی editor ی editor ەوەی دەڵێی ناو ساف و لوس ئەڵێ پامێکم هەیە بۆوانەی توانە editor ەکانی تیکتۆک فەسەفیە باشە ئەگەر edit تان کرد پێم بڵێن لای لاشتی بخێنە سیان بەخۆم دەخەمە سەر پێویست ناکە پێویستم بەگونی editor ەکانی تیکتۆک بە زمانی ئەو editor باش editor ەکانی تیکتۆک حەزەکەم ڕۆژێک دانیشم لە ئێوە داوا یەک شتان لێ بکەم ئەویش کات ئەتوان کاتم پێ بدەن چونکە کاکە کاتتان زۆرە بێیشن ئەگە بێژەوە دیدەتی و دیدەت بۆ بۆ کەسان دەگەن. کاتەک کات و باسی مەلا قاتل دەکەی بە خراپە ڕێک نییە هجوم دەکەنە سەرت. سەریان پێوە نییە ها؟ جەماعەت من لێرەوە عنی تەزۆک هاتە ناو قاڵم ترسام هەز دەکەم فەوتام ئێستا comment هەموو جنێو بە من دەدەن ئێستا edit لەسەر من دەکەن دەڵێن قسە بەو قوتی لە ئەڵێ بێ منەت تۆ قاتیل و قوتیلت هەیە منش king و queen م هەیە تێدەگەی king و queen ەکانی من بەدڵ و بەگیان لەگەڵ من بە سۆزۆ لەگەڵ من قاتیل و قوتیلی editor ەکانی تۆ تەنها لەبەروەی تۆ بەکاربێنن بۆ edit ەکانی خۆیان تاوەکو لایکیان بۆ بێت لە تیکتۆک لە لای لەگەڵ تۆن. You know what I mean bitch. کاتەکە تو دەوێری جورئەتت دێ باسی مەلا قاتل بکەی لەبەر خۆی نا لەبەر خەڵکەکە. ئاهەمە بێ منەتم دێ چت پێ دەکرێ. کاکە ژیان مەلا قاتل منداڵێک نییە مەلا. نا منداڵ نی پیاوی بەس بە قوتەی. ئەتو کاتێک لەگەڵ کەسانێکی وەکو من دادەنیشی دەبی بزانی چۆن هەڵسوکەوت دەکەی. اللە. کابرا کوڕنوشی دەوێت زەمان ئەو کابرا کوڕنوشی دەوێت. وازان کوڕنوشی بۆ بۆ زۆر زۆر هەڵە بالوتم بینە پێش شاشەی چکە گوتی بەلوت کۆمیدی ئەبی لە تیکتۆکی ئۆکەی تیکتۆک. گوێ بگرن ئەی خەڵکینە لەم ڕووداوانە بەسەرهاتی سەگێکە زۆر بەس دەزمانە. بەقوەتە بەقوەتە. یەک عەیبی هەیە زۆر ترسنۆکە. ئەو سەگەی کە بەسمان کرد ناوی قوتیلە. بۆ تافلی مەداستی دووکە تراپیرە. بەقوەت ئەو گۆرانیە بەس بۆ قوتیلە کرایە بژی قوتیل. ناوی قوتیلە. مەلا خەریکە کەسەکان بەکاردێنێت بۆ گەیشتن بە داهاتی خۆی. ئەوە پرسیاری خەڵکە. یانی کو کەسەکان بەکاردێنی؟ تڕاستورەکەم حەمە حەمە تڕاستور. بەخوا کەری بۆ تۆ وازانی هەروا دەسەوسا دانیشم هیچ بەشە کردارێکم نابێت. و من هیچ کەسێکم بەکار نێناوە و ئەڵا. حەمە دەکا حەمە دەکا. جڕتی بەرمە دە ڕۆرە عەلاگە چی لە قونت پەسەوە بی هەوایەکە نێتە دەرێ باشە جوان قونت کە پسکە ئەدی ئە جڕتانە عەیبە لۆ پیاوان عەمرت نەمینێ هەی. ئەگەر بانگ بوو هەرچی بێناوبانگ بوو دەستان خۆش بێ باجی کەرێتی خۆتان بدەن زۆر زۆر ئاساییە ئیتر جا من بڕێش نەفەرات دەموچاومە بینیم نەر خۆم تەنیا دانیشتوم بڕێ نەفەرات مەبینی کە تەنیا خۆم بڕێ نەفەرات مەبینی کە هات نازان چی من خۆم این کرد لە هەرچی پەیجە هەیە دام نا بەس لە پەیجەکەی فەیسبوکما بای پەیجەکەی هەردوو پەیجەکەی بەس لایکی بوات و دەنگدانەکە فەرموو برام ئەوەش خەڵاتەکەتان جەماعەت ئەوەش خەڵاتەکە جوان ڕیکۆردی بکەم بینێرم بۆ پەیجی کوردشۆڵ قەشمەر جارێکی تر شاچێتی دروست نەکەی بەشەرەفم ئێستا هەر بلۆک دەکەم یەک بۆ 2023 ش هەر ناوێ ناوەکەم ببینیت ئەو کاتە الحمدللە من خوای گەورە مالەتەکە ئەو جاو خەڵکە من وەو شتانە ناڕوخێم ئەوەش خراپە ئەو پارچە ئەو پارچە شوشە بدەیتە دەستمەوە تەواو تۆ بوویتە یەکەم ئەی بۆ نازانم لە ژێرەوە چی غەل و غەش و کڵاواتێ کریاوە بانگ بەس دی یعنی من ئەو ماوەیە ئاگەم لە شتانە نەبوو بەڵام زۆر باس کرا متابعم کرد بەزدی غەدرێن کرد جارە و پێیجان نازانێ Viner و YouTuber و streamer لێک جیاکاتەوە YouTuber streamer ی وەکو یەک داناوە Viner یشی بە شتێکی تر داناوە کاکە یەکەم شت Viner پێشتر app ێکە بوو بەناوی Vine وەکو تیکتۆک بوو خەڵک دەچوو ڤیدیۆ تێدا دەکرد تەنها پازە چرکە بوو باشە دوای ئەوە تویتەر هات Vine ی کڕیەوە باشە کە Vine ی کڕیەوە تویتەری ئەو Viner ی Vine ی داخست ئەوانەی کە لە ناو Vine بوو پێیان دەوترا Viner نەمان چوونە ناو یوتوب باشە لە یوتوب گەورە بوون بوونە vlogger باشە کە لە یوتوب نەمان ئێستا هاتینە ناو تیکتۆک بوونە TikToker هەر کەسێک لەوە یەکەم بوو بێ یان دووەم یان سێم و بێ okay لە مادی بۆ لانەیە تا خەڵک دەنجی پێدایە بەس وەکو حەق حەقی بوو حەق کەلاری بوو بۆ لەبەری ساڵی 2021 ساڵی ئەو بوو کەلاری حەقی خۆی بوو لە بۆ لەبەری ساڵی 2021 بای ئەو بوو ڕاستە لەوانێت تازات بێت بەڵام ساڵ 21 trend بوو ئەو خەڵک خۆشی ویست ئەو کاتە تۆ من ڤیدیۆکەشم کرد کۆن وتم ئەو کەسانی کە دەستکەوتەکیان دەست دەکەوە کەسانی کە ناویان زیاتر دەڕواتن ئەو کەسانن کە لایەن دان و سپۆنسەر کراون بەڵێ لەگە بڵێن لانێ بڵێن کە لاری سپۆنسەر دەکرێت نەخێر بەکاری دێنم ئەوە ڕاستیە بەڵام دڵی سافە و ئیش خۆی دەکات وە من لەسەر ڕاستی گوتنە کۆمپانیاکە بلۆکیان کردوم تەنها لەبەرەوەی گوتومە کە کۆمپانیا گەندەڵە لایەندارە لەسەر قسەیە بەڵام لە کۆتایی هەر ڕاستی سەر دەکەوێت کە لاریجان ئێمە هەمومان لەگەڵتین بەردەوام بە من YouTuber م ساڵ 2017 YouTuber م تاکو ئێستا ناویشم نهاتۆ لەو شتانە. ئەوەی مشکلە نییە، گرینگ لە ناو دڵی خەڵک یەکەم بی. خەڵک تا چەند تۆی خۆش بێتن، خەڵک تا چەند ڕێزە تۆ بگریت. شوشەیەکی ئاوا پێوەر نییە لە بۆ سەرکەوتنی تو. خەڵک بڕیار دەکات و تا چەند سەرکەوتوی، تا چەند ئەتویان خۆش دەوێت. ئاسڵان من بام من من بام لە جێتو هەر ناچوم، هەر ناچوم. بۆ بچم؟ چونکە page ێکە ناوی کەسایەتەکان بەکاردێنێ لە بۆ گەورەبوونی پرۆژەکانی خۆی. ئەو سەگەی کە باسمان کرد ناوی قوتیلە. بەڵێ هاوڕێ هاتینە کۆتایی ڤیدیۆکە، هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بوو بێ، بەدڵ نەبوو بێ بەدڵی خۆتان. ئەگەر حەز دەکەن لایکی ڤیدیۆ بکەن، ئەگەر ڕختشتان لێمە و dislike کەن comment م بۆ بنووسن، عتیادێ لای من دڵمان گەورەی ئەوەندەیە. لە سناپچات add م کەن و لە ئینستاگرام follow م کەن ئەگەر ئەتوانن، بە سناپچاتەکە subscribe م بکەن. تا ڤیدیۆکی تر، تا کاتێکی تر، خواتان لەگەڵ. بژی king و queen ەکان لە داخی ناحەزی قوتیل و قوتیلەکان.